لە میانی سەردانێکی هەفتەی ڕابردووی بان کی مونی سکرتێری پێشووی نەتەوە یەکگرتووەکان بۆ میرنشینە یەکگرتووەکانی عەرەبی دەوڵەمەند بە نەوت گوتی، دەبێت سەنگ بخرێتە سەر کارکردن لەوەی سەنگ بخرێتە سەر پێشکەشکردنی ڕوانگە و بۆچوونەکان. ناوبراو گوتیشی، زۆرێک لە وڵاتان و خەڵکان لە ئێستادا ڕوانگەکانی خۆیان پێشکەش کردووە، هەر بۆیە چیتر پێویستمان بە ڕوانگە و بۆچوونیان نییە، بەڵکو پێویستمان بە کردارە. Many countries, many people have already. زۆرێک لە وڵاتان و خەڵکان لە ئێستادا ڕوانگەکانی خۆیان پێشکەش کردووە، هەر بۆیە چیتر پێویستمان بە ڕوانگە و بۆچوونەکان نییە، بەڵکو پێویستمان بە کۆنفرانسی لایەنەکان هەیە بۆ چارەسەرکردنی کێشەکان، هەروەها پێویستمان بە کۆنفرانسی لایەنەکان بۆ کارکردن هەیە. میرنشینە یەکگرتووەکانی عەرەبی لە پشووی هەفتەی رابردوودا بە هاوبەشی لەگەڵ دوبەی کێرز ئەوەی رێکخراوێکی کۆمەڵگەی مەدەنییە سەنگ دەخەنە سەر فێرکردنی لاوان لەسەر شارەزایی بوون لە بوارەکانی پاراستنی ژینگە و سەلامەتی تەندروستی و بەردەوامی گەشەکردن. بان کی مون هانی سەرۆکایەتی کۆنفرانسی لایەنەکانی دا کە تاوتوێی مەسەلەی هاوسەنگیکردن لە نێوان خۆگونجان و نێوان زیانەکاندا بکەن. دەبێت ئێمە یارمەتی وڵاتانی بەرەو ڕسکانچوو بدەین بۆ ئەوەی لەگەڵ گۆڕانی بارودۆخەکاندا ڕابێن. لە هەمان کاتدا ئەی ئایا چی بکرێت سەبارەت بە زیانەکانی ئێستا و لە ئەوانەی لەدەست چوون؟ دەبێت ئێمە یارمەتی وڵاتانی بەرەو ڕسکانچوو بدەین بۆ ئەوەی بتوانن لەو زیانانەی لێیان کەوتووە بکەونەوە سەر پێی خۆیان. دوایین وتووێژەکانی نەتەوەیەکگرتووەکانی پەیوەست بە کەش و هەوا، ئەوەی لە وڵاتی میسر ساز کرا و لە مانگی 11 دا بە گەیشتن بە سەودایەکی مێژوویی کۆتایی هات بۆ دامەزراندنی سندوقێک بۆ زیانەکان کە بە مەبەستی دابینکردنی خەرجیەکانە بۆ ئەو زیانانەی لە وڵاتانی بەرەو ڕسکانچوو کەوتووە ئەوانەی هۆکارەکەی بەهۆی کاریگەریەکانی گۆڕانی کەش و هەوا و کارەساتە سروشتیەکان و هەروەها کاریگەریەکانی دیکەی بەرزبوونەوەی ئاستی ئاوی دەریاوەیە. The way we're gonna work with them is to prepare. ئەو شێوازەی کە ئێمە کار لەگەڵ ئەوان واتە لەگەڵ بان کی مون و گڵۆباڵ سیتیزن دەکەین بە مەبەستی ئامادەکردنی مۆدێلێکە ئەوەی دەتوانێت ڕاهێنان بە منداڵان و لاوان بکات و هەروەها 10,000 لاو کەڵک لەم کۆرسی فێربوونە وەردەگرن. چاودێران نائومێد بوون لەوەی کە پێشڕەوییەکی کەم بەدەستهێنراوە لەمەڕ کەمکردنەوەی گەرمبوونی زەوی بەهۆی دەرهاوێژە گازیەکان و سووتەمەنیەکانەوە. وڵاتانی دەوڵەمەند دەڵێن ناتوانرێت دەستبەرداری نەوت لە پێناو ئابووری جیهاندا ببین، هاوکات ئەو وڵاتانە جەختیش دەکەن لە گلدانەوەی کاربۆن هەروەها لابردنی کاربۆن دایۆکساید لە هەوادا. سمکۆ عەزیز، دەنگی ئەمریکا.